سڵاوتان لێبێت بینەرانی زانکۆی نۆڵج ئەمڕۆ قوتابیانی بەشی مایکرۆبایۆلۆجی لە کۆلێژی زانست چالاکیەکان هەیە دوای ئەوەی بەوانەی تیۆری قوتابیانی خۆیان فێر کرد کە چۆن پاڵەپەستۆی خۆیان یاخود زەخت بەرز و نزم دەبێتەوە ئێستاش بە شێوەیەکی کردەی ئەنجامی دەدەن لە چالاکیەکەدا جگەرە و ڤەیپ و نێرگەلە و هەروەها خواردنەوە و زەبەخشەکان و ڕاکردنیش هەیە با بزانین چ کاریگەریەکیان دەبێت ئەوانە لەسەر بەرزبوونەوەی پاڵەپەستۆی خۆیان با بینێر بێت.